یاخود لە دوای کۆبوونەوەکەی ئەنجومەنی وەزیران کە ڕۆژانی سێشەممە کۆبوونەوەی ئاسایی خۆی دەکات بڕیاری تێدراوەلەوەی کە 912 ملیارد تەمویل بکرێت بۆ هەرێمی کوردستان و ڕاستەوخۆ بڕیارەکە جێبەجێ کراوە و ئێستا 912 ملیارد لەسەر هەژماری بانکی 906 ملیارد ببورن لەسەر هەژماری بانکی هەرێمی کوردستان و هەرێم لەسری وتوانێت دەستکا بە دابەشکردنی موچە ئەمە تەنیا بۆ ئەو مانگە و لە مانگەکانی داهاتووە پشتی هەرێم بە تەواوەتی ڕەوانە دەکرێت بۆ هەرێمی کوردستان لە بودجەی 2023 عراقدا بەڵام لەسەر هەرێم پێویستە کە هەم پابەندی یاسای بودجە هەم پابەندی ڕێکەوتنەکەی لەگەڵ حکومەتی ناوەندی بێت و لەگەڵ ئیشا بێ بە تەواوەتی داهاتی ناوخۆش ڕادەست بکاتەوە و نەوتیش بە هەمان شێوە ڕادەست حکومەتی ناوەندی کات بەڵام تاوەکو ئێستا ئەو بڕەنەوتەی کە حکومەتی ناوەندی لێی داوا کردووە هەرێم ڕادەست نەکەوتنە 55000 بەرمیل ڕادەست دەکات بە شێوەیەکی گشتی شوان ئەمەوە بڵێم ئێستا 906 ملیارد لەسەر هەژماری بانکی هەرێمی کوردستان و ئەمڕۆ لە لایەن حکومەتی ناوەندییەوە خراوەتە سەر هەژمارەکە و 912 ملیارد دینارە بەڵێ شوان لەوە چ من لە پەلەیە ژمارەکانم لێ تێکەڵ بوو بێ گزە بت لەوە چ لە بەپەلەیە ژمارەکانم لێ تێکەڵ بێ 912 ملیارە وا لەسەر هەژماری بانکی هەرێمی کوردستان و ئەبێ سبەی هەرێم دەستکا بە دابەشکردنی مووچە بە شێوەیەکی گشتی بەڵێ سپاس بۆ گۆران عەبدوڵا پەیامبێرمان لە بەغدا و دواتر دەچینە لای پەیامبێرمان مراد ئەحمەد لە هەولێرەوە زۆر باشە ئامادەیە مراد دێمەلات نوێترین زانیاری لەبارەی ئەوەی کە 912 ملیارد دینار خراوەتە سەر هەژماری بانکی هەرێمی کوردستان کەی دەست بە دابەشکردنی مووچە دەکرێت بە پێی زانیاریەکان کە لای تۆ هەن بەڵێ کەمێک بەر لە ئێستا چاوگێک لە وەزارەتی دارایی ئەوەی پشتڕاست کردەوە کە 912 ملیارد دینار تایبەتە بە مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستان هەرچەندە 912 ملیارد دینارە چیە لە پرۆژێ یاسای بودجە دەهاتووە لە دوای 2014 بەو شێوە ناتوە کە لە دوای پرۆژێ یاسای بودجە دێ وەزارەتی دارایی نەکەرم ڕۆژ زووتریش ئامادەکاری کردووە بۆ ئەوەی کە لە هەر کاتێکدا ئەو بڕەپارەیە بگاتن دەست بە دابەشکردنی مووچە بکرێت بەڵام ئەوەی هەیە چاوگەکە لە وەزارەتی دارایی ئاماژەی بەوە کردووە لە ماوەی یەک هەفتەدا مووچەی سەرجەم فەرمانبەرانی هەرێمی کوردستان دابەش دەکەن چاوەڕوان دەکرێت لە نزیکترین کاتدا ئەم شەو لە چەند کاتژمێری داهات و یاخود بەیانی زوو لیستی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بڵاو بکرێتەوە بە ئاگەرێکی زۆریشەوە ڕۆژ ئەگەر بەیانی مووچە دەست بە دابەشکردنەکەی نەکرێ ڕۆژی پێنجشەممە دەست بە دابەشکردنی دەکرێت و لە ماوەی یەک هەفتەدا سەرجەم فەرمانبەران مووچەکانیان وەردەگرن دیارە 912 ملیارد دینارە ڕاستەوخۆ بۆ مووچە تەرخان دەکرێت پێشتر لیوا هاوبەشەکان مووچەکانیان وەرگروە کە لەلایەن هاوپەیمانانەوە بۆیان دابین کراوە بۆی ئەگەر نان لیستی مووچە یاخود بڵێن تەواوی مووچەخۆرانی هەرێمی کوردستان پێویستیان بە 935 بۆ 940 ملیارد دینارە بەڵام بەشەکەی تری لەلایەن هاوپەیمانانەوە دابین کراوە بۆ لیوا هاوبەشەکان ئەو 912 ملیارد دینارە لە نزیکترین وادەدا وەزارەتی دارایی ئاماژەی بۆ کردووە لیستێکی نوێی مووچە بڵاو دەکەنەوە لەو لیستەدا لە ماوەی یەک هەفتەدا سەرجەم فەرمانبەران و سەرجەم وەزارەت و دەستە و دەستەکان ڕاستەوخۆ مووچەکانیان لە یەک هەفتەدا پێدەدرێت و بە هیچ شێوەیەک دوا ناکەوێت بەڵێ